دنیا سێبەرە دوای کەوی دەڕوا، کە ڕووت وەرجێڕا ئەوت دێ لە دوا. تا گەورەتر بی خەفەتت زۆرە، کاتێکت خۆشە بکەویە نۆرە. گەورەی ئێستا دەردی سەریە، ئەچەوسێتەوە و لە خەو بەریە. نایشلێن بۆ ئێمە جستوجۆیەتی، ئەڵێن کردوکۆی هەر بۆ خۆیەتی. ئەوسا پشتێنی لێ دەکەیتەوە، کە خۆت لە بێکار گوێ بکەیتەوە. ئەم دنیا حیزە بەری زۆر دوورە، هەتا تۆ بڕۆی ئەو خوار و ژوورە. زۆرجار چاوی ڕەش کاڵە بێتەوە، زۆردان بە ترشی لاڵە بێتەوە. تیکە قووت ئەدەن ناپرسن چییە، ئەم لوقمە چەورە بێلەقمە نییە. کە لەسەر خواردن ئەڵێی ناوی خوا، ئەڵێن جنۆکە لەگەڵت ئەخوا. دەست لە ئینسانی دڵشکست مەدەن، بڵێ بسمیللا جوێنت پێدەن. ئەگەر پشت بەستی بە دۆستی دوێنێ، گەزی چی و جاوی چیت بۆ دەمێنێ. بەشی خواردنە مانگانەی چنۆ، حەوز پڕە بێ بە تنۆ.